بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین الصلاة والسلام علی حبیبنا محمد وعلی آله وصحبه اجمعین. تەکفیر چییە و مەرجەکان و ڕێگرییەکانی کامانەن و چەند جۆری هەیە و کێ ئەتوانێ بیکا؟ بە پوختی وەڵامی ئەم چەند پرسیارە ئەدەینەوە بە کورتی کە درێژەی ئەم وەڵامانە لە شەرحی کیتابی مفید المستفیدا دەستانەکەوێ بە ئیزنی اللە جل جلالە کە بەندە کردوویەتی و ئەتوانن ئیستیفادەی لێ بکەن. طبعا تەکفیر دوو جۆرە، یاخود تەکفیری عەینیە یاخود تەکفیری وەصفیە. تەکفیری عەینی لەگەڵ تەکفیری وەصفی چین؟ تەکفیری وەصفی بریتیە لەوەی کە بە موتڵەقی بە ڕەهایی بڵێی هەر کەسێ ئەم شتە بکا کافرە، وەکو چۆن بڵێی هەر کەسێ سەر ببڕێ بۆ غەیری اللە کافرە، هەر کەسێ نوێژ بکا بۆ غەیری اللە کافرە، هەر کەسێک تەوافی قەبرێ بکا کافرە. ئەمە تەکفیرێکی وەصفیە و تەکفیرێکی با بڵێین موتڵەقە. دواوە تەکفیری عەینیمان هەیە. تەکفیری عەینی چییە؟ بریتییە لەوەی کە بە شەخسێکی دیاری کراو، کەسێکی دیاری کراو بڵێی کافر لەبەرئەوەی کوفرێکی کردووە بە دەمی یاخود بە کرداری یاخود بە بیر و باوەڕی. هەر کاتێک بە کەسێکت وت تۆ کافری لەبەرئەوەی کوفرێکە کردووە بە دەمێ یاخود بە کردارێ یاخود بە بیر و باوەڕێ، ئەوە تۆ تەکفیری موعەیەنێ کردووە. بۆیە پێشی ئەوترێ تەکفیری خاص، یانی کەسێک بە تایبەتی دیاریەکەیت و کافریەکەی. ئەمە واتای تەکفیر و جۆرەکانی. پاشان تەکفیر حوکمێکە تایبەتە بە اللە جل جلاله، هیچ کەسێک بۆی نییە هەر لە خۆیەوە ئەو حوکمە دەربکا بۆ هیچ کەسێکی تر. حوکمێکی شەرعیە دەر ئەکرێ لە صەریحی قورئان و حەدیث، لە هیچ جێگایەکی تر دەست ناکەوێ. تەماشای قورئان ئەکەی کێی بە کافر داناوە بە کافری دانێی، تەماشای سوننەتی رسول اللە ئەکەی صلی اللە علیە وسلم، رسول اللە صلی اللە علیە وسلم کێی بە کافر داناوە بە کافری دانێی. جا گەر بێت و کوفرەکەی قسە بێ یاخود کردار بێ یاخود بیروباوەڕ بێ. لەبەرئەوەی رسول اللە صلی اللە علیه وسلم لە فەرموودەیەکی صحیحا ئەفەرمێ، الا ان تروا کفرا بواحا عندکم علیه من اللە برهان. ئێوە ناتوانن کەس کافر کەن و لەسەری دەربچن هەتاوەکو کوفرێکی ڕوون و ئاشکرای لێ نەبینن. کەواتە مەرجی یەکەم چییە؟ کوفرەکە ڕوون و ئاشکرا بێ، قورئان و سوننەت بە دەق باسی کردبێ و تەکفیری خاوەنەکەی کردبێ، ئیتر کرداری بێ یاخود گوفتاری بێ یاخود بیروباوەڕی بێ. دووەم، کوفرەکە لەو شەخسەیا جێبەجێ بووبێ، شوبهەی تیا نەبێ، چونکە فەرمی الا ان تروا، بە جوانی بیبینن لێی. سێیەم، کوفرەکە حەقیقی بێ، بەواح بێ، گەورە بێ، ڕوون ئاشکرا، نەوەک بە لازیم و بە مەئالات تەکفیر بکەین، بڵێی قسەکە بەم شێوە لێکەدەینەوە کە بەم شێوە لێمان دایەوە کافرە، کردارەکە بەم شێوە لێکەدەینەوە کە بەم شێوە لێمان دا کافرە، قسەکەی سەرەکێشێ بۆ ئەوە خۆت لازیمێکی بۆ دانێی وابەستەی کەی بە شتێکەوە، کەواتە قسەکەی کوفرە و خۆی کافرە یاخود کردارەکەی کوفرە و خۆی کافرە، بەو شێوە بە لەوازیم و مەئالات نابێ. خەواریج بە لەوازیم و مەئالاتی کرد. خاڵی چوارەم، کێ ئەتوانێ بیکا؟ حەدیثەکە پێمان ئەفەرمێ تەڕەو ئێوە هەمووتان ئەتوان بیکەن، بەڵام بەم مەرجانە کە باسمان کرد. ئەگەر عیلمیشت پێ نەبێ، یەکەم عیلمی کتاب و سوننەتت پێ نەبێ ناتوانی حاڵەتەکانی کوفر و ئیمان تیایا جیا بکەیتەوە. بۆیە کە نەشتوانی تۆ بۆت نییە قسەی تیا بکەی. دووەم، کوفرەکە ڕوون و ئاشکرا بێ و کابرا ئەنجامی دابێ بە قسە یاخود بە کردار یاخود بە گوفتاری. ڕوون و ئاشکرا نەبێ بۆ نییە قسە بکەی. سێیەم، بەواح بێ، بۆ خۆی کوفر بێ نەک بە لەوازیم و بە مەئالات بیکەیتە کوفر. کە ئەم سێ شتەت زانی ئەو وەختە ئەتوانی ئەو حوکمە دەربکەی. کەواتە نەوەکو ئەوانەی ئەڵێن ئەبێ قازی و حاکم بی ئنجا توانی، نەوەکو ئەوانەشی ئەڵێن هەموو کەسێ بە موتڵەقی بە جاهیل و بە نەفام و نەزانەوە ئەیتوانێ. نا ئەبێ کوفر و ئیمانێ لە یەک بۆ جیا کرێتەوە ئەنجا توانی ئەو حوکمە بدەی ئەگەر نا ئەگەڕێتەوە بۆ خۆت و ئەبێ بە نەسوسی قورئان و سوننەت ئەنجامی بدەیت و ئەویش لێی وەشابێتەوە و تەحقیق بووبێ تیایا و لەوازیم و موالاتیش نەبێ ئەو کاتە تۆ تەماشا ئەکەی بزانی شروط و موانع هەیە یاخود نا ئەگەر شروط و موانع تەماشات کرد و وە لە دوا ئەوە کوفرەکەی لەسەر جێگیر بوو ئەو وەختە تۆ کافری ئەکەی. کەواتە ئەبێ بەم فلتەرانەیا تێپەڕی کە ئێستا باسی ئەکەین. فلتەری یەکەمیان بریتیە لە چی؟ بریتیە لە بلوغ. ئەو کەسە باڵغ بووبێ، منداڵ نەبووبێ. کەواتە مەرجە کەسەکە باڵغ بووبێ جا کافری کەی. ئەگەر منداڵ بێ ئەوە ڕێگریە، ناتوانی کافری کەی. دووەم عەقڵ. مەرجە کەسەکە عاقڵ بێ ئنجا کافری کەی. ئەگەر کەسەکە شێت بێ ناتوانی کافری بکەی. کەواتە عەقڵەکە مەرجە و ڕێگریەکەش شێتیەکەیە. سێیەم، ئەو کەسە موختار بێ نەک موکریه بێ، واتە بژاردە بە دەست خۆی بێ، بۆ خۆی ڕاستەوخۆ کوفرەکە بکا، خۆی هەڵیبژێرێ، نەوەک بە زۆر پێی بکەن، خۆ گەر بە زۆر پێی بکەن ناتوانی کافری بکەی. پاشان تەماشا ئەکەی بزانی بزانی ئەو بابەتەی ئەو قسەی تیا کردووە و نەی پێکاوە بابەتی بنچینەییە یاخود بابەتی لاوەکیە. ئەگەر بناغەی دینەکە بێ وەکو تەوحید وەکو ئیمان وەکو ئیسلام هەڵی وەشاندبێتەوە ئەوە کافریەکەی. ئەگەر فروع بێ لە بابەتە فیقهیەکانا بێ، لە بابەتە ئەخلاقیەکانا بێ، لە بابەتە موعامەلاتیەکانا بێ، ئەوە ناتوانی کافری کەی، چونکە مەسائیلە خیلافیەکان فروعیەکان باشە لاوەکیەکان نە تەکفیری تیایە نە تەبدیعی تیایە نە تەفسیقی تیایە. خاڵی پێنجەم تەماشا ئەکەی بزانی ئەم کەسە ئەم کەسە تازە موسڵمان بووە یاخود دەمێکە موسڵمان بووە؟ ئەگەر تازە موسڵمان بووبێ ئاگاداری ئەو بابەتە نەبێ ئەوە تێی ئەگەیەنی ئەگەر جێبەجێی نەکرد ئەوسا کافریەکی. بۆ نموونە کابرا تازە موسڵمان بووە و نەیبیستووە ڕۆژوو فەرزە وەڵێ من ڕۆژوو بە فەرز نازانم تۆ ئایەتەکانی پێ ئەڵێی قبوڵی کرد باشە قبوڵی نەکرد کافرە. ئەبۆ شێوە. ئەگەر قەدیم موسڵمان بووبێ بۆی نییە نەزانێ ڕۆژوو فەرزە، بۆی نییە نەزانێ زینا حەڕامە، بۆی نییە نەزانێ مەشروب حەڕامە، کە ئەمە نەصی ئیمامی شافعیە لە بابی عیلما لە کیتابی ئوممە لە کیتابی ریسالەیە. خاڵی شەشەم تەماشای ئەو شەخسە ئەکەی بزانی مەسئەلەکەی کە کوفری تیا کردووە ظاهیرە یاخود خەفیە. مەسئەلەی ظاهیر ئەوەیە کە هەموو کەسێک ئەیزانێ محکەماتە. ئەگەر لە محکەماتا کوفری کردبوو کافری ئەکەین. ئەگەر لە متشابیهاتا بوو ناڕوون بوو وما يعلم تأويله إلا الله والراسخون في العلم بەس راسخون في العلم ئەیانزانی کافری ناکەی هەتا دیسان فێری نەکەی. کە فێرە کرد و سوور بوو لەسەری ئەوسا کە جاهیل نییە کافری ئەکەی. خاڵی حەوتەم، تەماشا ئەکەی بزانی ئەم کەسە لە جێگایەکا ئەژی چواردەوری زانایانە یاخود چواردەوری زانایان نییە. ئەگەر چواردەوری زانا بوو خۆی کەم و کورتی هەبوو پشتی کردبووە دینەکەی نەیویستبوو فێری بێ لە ئوسولیشا بوو کافری ئەکەی. ئەگەر بیئەکەی ژینگەکەی عولەما و زانای تیا نەبووبوو و تووشی کوفر بووبوو ئەو وەختە تێیەگەیەنی ئەگەر ئینکاری کرد ئەوسا کە کافریەکەی. ئەمانە پێیان ئەوترێ شروط و موانعی تەکفیر لەمە زیاترمان نییە. ئیتر هەندێک شروط و موانعیان داناوە وەکو قەسد و وەکو تەئویل و وەکو جەهل بە موتڵەقی وەکو شوبهە وەکو تەقلید ئەم پێنج بابەتە دانێن لە ڤیدیۆیەکی ترا باسیان ئەکەین والحمد للە رب العالمین.